سلاو بەڕێزان. لێرەدا دەست دەکەین بە بەشی دووەمی ڕێبەری ڤیدیۆیەکە کە ئەویشیان باسی چۆنیەتی دروستکردنی سیڤیە لە پۆرتاڵی فورەس. ئەگەر ئێستا سەیرکەین بەو شێوازە بە شێوازێکی سەرکەوتوو خۆمان تۆمار کردووە، دەچینە هەنگاوی دوای ئەو ئەویشیان بەو شێوازە دەبێتن لە بەشی سەرەوە پۆست یۆر سیڤی کلیکێك لەسەر بەشی مای سیڤی دەکەین. سەیر دەکەین لێرەیە خطوەیەکی ترمان ماوە بۆ ئەوەی داخلی چۆنێتی دروستکردنی سیڤیەکانمان بین. ئەویشیان دووبارە هەڵبژاردنەوەی ناشنالیتیەکەیە بە هەڵبژاردنی وڵاتی عێراق لێرەیە داخل دەبین. کە سەیرمان کرد لێرەشا وڵاتی عێراقمان هەڵبژارد، دواتر کلیکێك لەسەر پرۆسید تو کریێت دە سیڤی دەکەین. بەو شێوازە پۆرتاڵەکە پێنج پرسیارمان لێ دەکات. ئەو پرسیارە تایبەتە بە پۆرتاڵەگە سەیریکەین کوێشنەریەکە ئامادەکراو لەلایەن خودی پۆرتاڵەکە. دانە بەدانەی پرسیارەکان هەر کەسێک دوای خوێندنەوەی پرسیارەکە دەتوانی وەڵامی خۆی لێرەیە بنووسێتن. بۆ نمونە لە پرسیاری یەکەم دەڵێت بە بیرووڕای تۆ هەست دەکەیت ئەو کەسانی کە هاوتەمەنی تۆن و هەمان ئاستی خوێندەواری تۆیان هەیە هەست دەکەیت موچەی مانگانەیان چەند بێتن بۆ ئەوەی کارێک بکەن. لێرەیە بۆ نمونە من سفر بۆ 500 دلار هەڵدەبژێرم. لە خاڵی دواترا پرسیاری دوای ئەو پرسیاری دووەمیان پرسیاری ئەوەمان لێ دەکات، دەڵێت هەست دەکەی بۆ ماوەی چەند بە دوای کاردا بگەڕێت. لێرەیە من دوو بۆ سێ مانگ هەڵدەبژێرم بۆ ئەوەی کارێکم بەدەست کرد. لە پرسیاری سێما پرسیاری ئەوەمان لێ دەکات، دەڵێت هەست دەکەیت تۆ پێشکەشی چەند کار بکەیت بۆ ئەوەی داوت بکرێت بۆ چاوپێکەوتن. بۆ نمونە لێرە من ژمارە 4 هەڵدەبژێرم، دەڵێم پێشکەشی 4 کار بکەم، ئینجا داوت دەکرێن بۆ ئینتەرڤیو. پرسیاری چوارەم پرسیاری ئەوەمان لێ دەکاتن، دەڵێت تۆ هەست دەکەیت پێویستە پێشکەشی چەند کار بکەیت ئینجا بۆ ئەوەی بگەیتە کارێک یان لە کارێکدا وەربگیرێت. لێرەیە بۆ نمونە من ژمارە 8 هەڵدەبژێرم. پرسیاری پێنجەم پرسیاری ئەوەمان لێ دەکات، دەڵێت تۆ هەفتانە پێشکەشی چەند کار دەکەیت. بۆ نمونەیە لێرە من هەفتانە پێشکەشی 2 هەلی کار دەکەم لە پۆرتاڵی فورەس. ئینجا کە سەیر دەکەین هەند هەر پێنج پرسیارەکەمان جواب داوە، کلیکێک لەسەر سەبمیت دەکەین. دوای ئەوە شاشەیەکی بەو جۆرەمان بۆ بەدەرکەوت لەسەر شاشەکە یا سەیرکەین دەبینین بریتین لە هەنگاوەکانی چۆنیەتی دروستکردنی سیڤی. وەکو هەموو هەنگاوێک هەنگاوی سەرەتایی لێرەیە سەیرکەین ئەپلۆدکردنی وێنەیە لە پۆرتاڵی فورەس. لێرەیە باسی چۆنیەتی دانانی وێنە دەکەین لە سیڤیەکە، کلیکێك لەسەر ئەپلۆد دەکەین، دواتر ئەو شوێنە هەڵدەبژێرین کە وێنەکەمان تێدا خزن کردووە. ئینجا وێنەکە دەستنیشان دەکەین و بەو شێوازە سەیر دەکەین وێنەکە بەو شێوازە بۆمان هاتووە. و ئینجا ئەگەر ڕێکخستنێکی بێڕێکی دەخەین، دواترش کلیکێك لەسەر ئەپلۆد دەکەین. ئەگەر سەیرکەین لێرە بە شێوازێکی سەرکەوتوو وێنەیەکمان بۆ سیڤیەکەمان دانا، دێینە سەر بەشی دواتر. ئەویشیان تارگێت جۆب، واتە مەبەستمانە چ جۆرە کارێک بکەین. لێرە لە بەشی تارگێت جۆب تایتڵا، واتە مەبەستمانە هەر کاتێک چ ناونیشانێکی هەلی کار هەبێ بۆ ئەوەی مە پێشکەشی بکەین. باشتر وایە زیاتر لە دانەیەک بنووسین. بۆ نمونە من لێرەیە و هەر دانەیەکیشمان نووسی بە کۆما لێکی جودایز دەکەینەوە. بۆ نمونە من سەیلس هەڵدەبژێرم، مارکتینگ هەڵدەبژێرم، ئەکاونتانت هەڵدەبژێرم. هەر دانەیەکی ترمان هەبێ ئەمە دەتوانین بە دانانی کۆما و ئەو دانەیەش زیاد بکەین لێرە. دواتر دێینە سەر بەشی تارگێت جۆب لۆکێشن. لە بەشی تارگێت جۆب لۆکێشن ئەویژەگە سەیرکەین بە شێوازێکی ئەستێرە سوورەکەی لایەو لێرەشا پێمان دەڵێت دەبێت مەرجدارە دەبێت پڕی بکەینەوە. بەو شێوازە هەڵی دەبژێرین. بۆ نمونە لە وڵاتی عێراق لە چ شارێک مەبەستمانە کار بکەین، وەکو سەرەتا دامان نە لە دایک بووی کەرکووک بووین و لەوێ شاهر لە کەرکووک هەڵدەبژێرین. جگە لە کەرکووک بۆ نمونە ئەگەر بەنیاز بین لە سلێمانیشا کار بکەین، سلێمانیش هەڵدەبژێرین. جگە لە سلێمانی مەبەستمانە بۆ نمونە لە شارێکی تری عێراق لە بەغداش کار بکەین، تارگێت جۆب لۆکێشن، واتە شوێنەکە، ئەویش هەڵدەبژێرین. بەم شێوازە دوای هەڵبژاردنی سێ شوێن دەتوانی زیاتر، دەتوانی تەنها یەک شوێنیش بێ کێشە نابێت. ئینجا دێینە سەر بەشی دواتر، ئەویشیان کاریێر ئۆبژێکتیڤە. لە بەشی کاریێر ئۆبژێکتیڤ ئەگەر سەیرکەین مەرجدار نیە، بەڵام باشتر وایە بینووسین. بۆ نمونە من لێرە هەر کەسێک کە کارێک دەکات بە دڵنیاییەوە ئامانجێکی هەیە. بۆ نمونە من لێرەیە شتێک دەنووسم، لێرە ئاماژەی ئەوەم داوە من مەبەستمە کار لەسەر ئەوە بکەم چۆنیەتی بەدیهێنانی ئامانجی کۆمپانیاکە لە هەر کارێک،
بەدڵنیاییەوە ئامانجی هەموو کەسێکمانە و دەتوانی زیاتر لە خاڵێکیش بنووسیت لێرەیە بەردەوام بیت. تارگەت ئیندستریەکە واتە دەمەوێت لە چ مەجالێک لە چ بوارێکە کار بکەم، وەکو سەیلس و لە بەشی سەرەوە دەتوانم بڵێم جۆب تایتڵەکە لێرەیە کە پڕمان کردوتەوە بە شێوازێکی ڕاستەوخۆ ڕەبتێکی هەیە لەگەڵ تارگەت ئیندستریەکەیە. لێرە بۆ نمونە ئەکاونتانتمان هەڵبژێرد بوو ئێمە لە مەجالەکەی خۆمان لە مەجای ژمێریاریە هەڵدەبژێرینەوە، بەو شێوازە بە هەمان دەتوانین دووبارە زیادی کەینەوە بۆ نمونە سەیلس لێرە هەڵبژێرین و چەندانەیەکی تریش کە مەبەستمان بێ. دەینە سەر بەشی دواتر، بەشی دواتریش باسی ئیمپلۆیمنت تایپ دەکات، دواتە ئێمە دەمانێت لەگەڵ چ جۆرە کەسانێک کار بکەین، کەسانی خانەخوێی بێتن یان کەسانی ئاوارە بن یان کەسانی پەنابەر لێرەیە هەڵدەبشێرین. دواتر جۆری کارەکەمان لێرەیە ئاماژەی پێدەدەین، ئایا بە پارتایم بیان فول تایم بێ دەتوانین هەردوو بەشەکە هەڵبژێرین. دەینە سەر بەشی دواتر کاریێر لێڤڵ، لە بەشی کاریێر لێڤڵ ئەگەر سەیرکەین هەر کەسێک ئەگەر تازە داخلکردنی کار ببێتن، واتە هەر کەسێک ئاستی کارکردنی خۆی دەزانێ، ئەو کەسانێک کە تازە تەواویان کردویان بۆ ماوەی ساڵێکە کار دەکەن ئینتری لێڤڵ دەتوانن هەڵبژێرن. بۆ ئەو بەڕێزانێک کە دەخوێنن دەتوانن ستیودنت هەڵبژێرن، ستیودنت یاخود ئینتەرنشیپ. بۆ ئەو کەسانێک کە بۆ ماوەی سێ بۆ پێنج ساڵێکە کار دەکەن دەتوانن میت کاریێر هەڵبژێرن. لە بەشی دواترە باسی نۆتس پیرێت دەکا، ئەویشان واتە تۆ چەند کاتت پێویستە بۆ ئەوی پەیوەندی بە کارێکی نوێوەتەوە بکەیت. بۆ ئەو کەسانی کە بێکارن دەتوانن ئیمیت لێرە هەڵبژێرن. بۆ ئەو کەسانی کە کارێک دەکەن، بۆ نمونە من مانگێک یان دوو مانگم پێویستە بە ئەوی کۆمپانیایەک جێ بهێڵم، هەر شتێک هەر ئەرکێک لەسەر من لەگەڵ کۆمپانیەکە تەواوی کەم، ئینجا پەیوەندی بە کارە نوێیەکەمەوە بکەم. لێرە بۆ نمونە من یەک مانگ کەمتر یاخود سێ مانگ کەمتر هەڵدەبژێرم. لە بەشی دواترە پرسیاری ئەومان لێ دەکات، دەڵێ کۆتا موچە کە ورد گرتووە چەندە؟ لێرەشان مەرجدارە هەر کەسێک دەتوانی شتێکی نزیکەی بنووسێ، بۆ نمونە 500 دۆلار دەنووسم لێرە. ئەگەر بە جۆری پارەی تریش بێ لێرەیە، دیناری عێراقی بێ یان یۆرۆ بێ، هەر جۆرە پارەیەکی تر بێ لێرەیە، بە کلیککردن لەسەر ئەو سەهمەیە دواتر جۆری پارەکە هەڵدەبژێرین. لە بەشی دواترە پرسیاری پێشبینی موچەمان لێ دەکات بۆ ئەو کارانەی کە دەمانەی پێشکەشی بکەین، بۆ نمونە هەر کەسێک دەزانێت کە لیمیتێکی هەیە و ئەو لیمیتی چەندە، بۆ نمونە من لێرەیە 500 بۆ 1000 دۆلار هەڵدەبژێرم. ئەگەر سەیرکەین هەر کاتێک هەر ئیدیتێکمان کرد یان هەر ئادێکمان کرد دەبێت دواتر لێرەیە سەیفێک لێ بدەین. هەر کاتێک سەیفەکەمان لێدا دەبینین بەو شێوازەی کە لە بەشی سەرەوە هەموو زانیاریەکانمان لێرەیە دانە بەدانە کە تۆمارمان کردووە پڕمان کردوتۆ لێرەیە نووسراوە. دەینە سەر بەشی دواتر ئەویشیان پێرسۆنەڵ ئینفۆرمەیشنە. لە بەشی پێرسۆنەڵ ئینفۆرمەیشنە ئەگەر هەڵەیەکمان کردبێ یان تەمەنەکە یان جۆری جێندەرەکە یان هەر شتێکی ترمان هەڵە بێتن لێرەیە دەتوانین زیادی بکەین دانە بەدانە. بۆ نمونە من لە بەشی پێشترە باری هاوسەرگیریەکەم داخل نەکردبوو، لێرەیە باری هاوسەرگیریەکە داخل دەکەم، کلیکێک لەسەر سینگل دەکەم بۆ ئەو کەسانەی کە سەڵتن، بۆ ئەو کەسانەی کە هاوسەرگیریان کردووە کلیکێک لەسەر ماری دەکەین. دواتر لێرەیە ژمارەی ئەو کەسانەی کە لە ئەستۆی تۆدان بۆ نمونە بەخێویان بکەیت یان پێویستیان بەو موچەی تۆیە کە تۆ مانگانە وەری دەگریت لەگەڵ ئەوانە دابەشی دەکەیت. لێرەیە پرسیاری ئەوە دەکات ئایا ئیجازەی لێخوڕینی ئۆتۆمبیلت هیچی وڵاتێکە؟ بۆ نمونە عێراق هەڵدەبژێرم. ئەگەر کەسێک زیاتر لە وڵاتێکی هەبێتن ئیجازە، دووبارە کلیکێک لەسەر ئاد دەکا و داخلی دەکا، کلیکێک لەسەر سەیف ئاند چێنج دەکەین. دەبینین بەو شێوازە سەرەتا ئەو باری هاوسەرگیریە دەرنەچوو، بەڵام لێرەیە دەرچووە. بە هەمان شێواز لێرە ئەو سێ زانیاری کە داخلمان کرد دووبارە سەیری دەکەینەوە لێرەیە دەرچووە. بەشی دواتر کۆنتاکت ئینفۆرمەیشن، واتە زانیاری پەیوەندیکردن بە کەسەکە، کلیکێک لەسەر ئیدیت بکەین. بەو شێوازە دەبینین هەڵەیەک لێرەیە هەیە دووبارە وڵاتی عێراق هەڵدەبژێرین. ئەگەر سەیرکەین لێرە وڵاتی عێراق هەڵدەبژێرین، دواتر ژمارە و کۆدەکە خۆی لێرە نووسراوە، ئینجا ژمارەکە داخل دەکەین. شارەکەش ئەگەر بمانێ و مەبەستمان بێ دووبارە شارەکەش لێرە داخل دەکەینەوە. ئەدرێس لاین ئەگەر کەسێک بێ زانیاری زیاتر بدات لەسەر ئایالەت گەڕەکێکدا دەنیشێت، بۆ نمونە من لێرە گەڕەکی ئازادی دەنووسم. ئەگەر کەسێک زیاتر لە ئەدرێس لاینێکی هەبێ دەتوانی لێرە داخلی بکاتن. ئەگەر کەسێک وێبسایتێکی تایبەت بەخۆی هەبێ دەتوانی لێرەیە داخلی بکاتن.
هر کاتیک شتیک من داخل کرد دواتر کلیکیک لسر سیف انچینج دکین. باو شوازه دبینین ایمیل کمان لیره در تو جماره موبایل کمان و او شاره کلی داده نیشین لگر او ولاتش لیره نسره و دواتر گرکه کش من لیره نسره. لباشی اکسپیرینسا کلیکیک هر کسیک هر شاره زایی که کاری هیا با کلیک کردن لسر آت دتوانی لیره زانیار یکن داخل بکاتن. لا یکم هنگاوه ستارت رید واتا دست پی کردنی کارکت لچکاتیک دست پی کردوه مانگه که حال دب جیری دواتر ساله که حال دب جیری لچکاتیک کتایی پی هاتوه اگر کسیگ لهر مانگو ساله کتایی پی هینا بی لیره حال دب جیری بلا مگر تاوکو استا بردوان بی لکار کردنکه یا کلیکیگ لکسر یکم دانه پرزند واتا استاش بردوان بی لکار کردنکه لوکیشنکه شوینکه لچین داری بو نو نشانکه و همان شواز دوکیش نکه سر تا ولاته که حال دب جیرین عراق دواتر شاره که حال دب جیرین کرکوک دواتر ادرس لاینه که اگر هبه بونمونه لشقامه که و نزیگ بوا لشوینه که ناسرا و نزیگ بوا لوه ده نوسین لبشی ادرسه ناوی کمپانیه که لیره لخالی دواتر کمپانی نیم واته ناوی کمپانیه که بونمونه XYZ کمپانی دواتر او کمپانیا لچو بواری که کاری کردوه او کمپانیا ملی ریا حالی دب جرم لبواری جمیری آریا کاری کردوه دوی حالب جاردنی لچو بواری کش کاری کردوه اینجا جوب رو لکا من لیوین داره چو رو لکم بینی و لچو بشی که کارم کردوه لیوی لبشی جمیری آری و لبشی بانکینگ و لبشی دارایی من کارم کردوه دواتر پوستی من لیوی وکو جمیری آری گبوما لیره پوست که خوم دنوسم بشی دوای او اویشان ورک دیسکریپشن واتا پیناسی او کاره من لو کاره که انجامم داوه چه ارکی کم هبوا کارکنم لیره بانمونه من دو دانم آماجه پیداو لیره دکویمنت کردن ریکورد کردن و هر چندانه کتر که هبه کسی که دتوانی لیره زیادی بکاو بینوسیتن دواتر کلیکیگ لسر سیف دکین اینجا سیر دکین اوی که لیره نوسیو مانا به همان شواز آماجه پیداو بو من بدر کوتوا هر کاتیک من بمانید گوران کاری تیاب کن کلیک اگل سر ایدید دکین هر کم کردنی کو زیاد کردنی که من هبه دتوانی لویا دوباره کمو زیاده که خو من کار کمانی ده سر بکن دواتر دین سر بشی ایژوکیشن واتا استی خویندواری سر تا اگه ده بین لطوار گوشی یک کما داوی او من لیده کاد لطس زانکو یکو چه کولیش اک ایمه چه شهاده اک من بده سیناو چه بروانامه اک من بده سیناو لیره ازن که اصلاح دین به نمونه ورده گرین کولیجی برای وبردن و آبوری لیره دواتر زن که اصلاح دین لطی شاریک با لیره دنوسین لطی ولاتی کت شاریک با ولاتی عراق دواتر شارکه حولیر حال دب شیرین لیره اینجا لو زانکوه و لو کولیجه چه است یک من بده سیناو بگو من هر کسی در چی کولیج به بچلری دیگری بده سیناو اینجا اگر ماسترش به اندکتورا به بوشه و از لیره خلی دیم شیره دین سر بشی دواتر ایوشان میجر واتا تو لچه تخصوصه اک لچه بواره که بانمونه لیره لبشی جمیریاری حال دب جیرین اکاونتینگ باله دواتر لیره لگریده که یا آماجی پیدره و ایما لسرصد بونمونه دوی اوی که شهاده که من تاو کدو لسرصد تن من هیناوه زور زار کاتیک داو شهاده که من دکینو دتوانین او شماره لیوی وگرین بونمونه 65.34 من بدست هیناوه دواتر باسی منگو سالی در چون من دکت ایما لسی منگی کود سالی کلیره بونمونه منگی هفت هل دب شیرین جولای سالی 2005 دخل بابشیری نیره دواتر لبشی دیسکریپشن با ماوی او چوار ساله مکل کولیج بوین لو بشی که جمیریاری با چی شتیک من بدست هیناوه یا خود چی من خویندوه لیره بکورتی درباره اوش دنوسین وکو لیره دی بینین مرزدارنی بلان باشتر و بینوسین لیره دواتر کلیک گلسر سیف دکین سیده که این او زانیار یعنی که داخل من کردوه لیره دتوانین لبرچاو مانه بیخوینینو. دا
دواتر دینه سر بشی سکیل و تا شارزایی کن. شارزایی کن هر کسی که هر شارزایی که هی با کلیک کردن لسر آت دتوانی شارزایی کنی زیاد بکات. با نمونه لیره یا من دنسیم کمپیوتر سکیل. اینجا لبشی کمپیوتر سکیل مایکروسوفت آفیس هل بجیرم. دواتر که بشی کمپیوتر سکیل مایکروسوفت آفیسم هل بجار دواتر لبرنامه مایکروسوفت آفیس. اگر هشتم به میوه ورتر دوباره باسی ورد و اکسل و یعن هر برنامه که ترکه لی مایکروسوفت آفیس دزانم دتوانم لبی ازیادی بکم. دواتر لچه آسته کم هر کسی که خوی دزانی لچه آسته که. دواتر پرسیاری که ترمالی رکت دلی چند سال تو شهر زایید هی بونو منو من دیره پین سال یعن کمتر حال دبجیرم. دواتر پرسیاری او من دیره که که تاجر که تو بکارت هی نابید کی بوا One month or less و تا امروش بکارم هی نوا. کلیک اگل سر سیف دکین. سیف دکین با شواز لیرشا سکیل کمان داخل بوا. اینجا لبشی زمانه. کلیک اگل سر آد دکین دواتر لیره زمانه کن. داخل دکن به خوشحالی و زمانی کردی شیته داری را زمانی کردی حال در جرین و پو باشترین زمانه کن هر کسی اگر لزمانی کتر باشتر دتوانی اوش زمانه سر تا داخل کاتن دواتر لطه آسته کن لیره را لآسته کی زور باش دین حال در جرین چند سال کلو آسته دین لبرو زمانی کردی هر لمجه ایم قصه پیدا کن زمانی دای کن لیره more than 10 years حال در جرین و تا زیادر لده ساله که تاجر که بکر من هینا و one month or less و تا امرو. که سیف من کرد اینجا دین زمانی کتریش حال دب جیرین بنمونه. زمانی کتریش لیره حال دب جیرین بنمونه زمانی عربی. لچه آسته کن اگر لو آسته که ممنون دی بین یعن لآسته که سرطایی بین بگنر حال دب جیرین لآسته ممنون دی انترمیدیت. چند سال بنمونه پین سال or less حال دب جیرین. که تاجر که بکر من هینا و سی منگ یا خود کمتر لسی منگ کلیک یک لسر سیف دکین به همان شواس اگه بمانی زمانی تر داخل کن لیره زمانی انگلیزیش حال دب شیرین لزمانی انگلیزه با نمونه لیره دنوسین لعصی بیگنر داینا چند ماوی چند شعر زایی من هی با نمونه منگه یا خود کمتر حال دب شیرین که تاجر که با کار من هی ناوه one month or less و تا این رو کلیک یک لسر سیف دکید دواتر دین لبشی ریفرنسا دیرشا دتوانین کسی کلب جیرین وکو ریفرنس بلام سرطا دبی داوه لکسی بکین ناوی کسی که ور بگرین لیره بو نمونه من کسی بنمونه دین مو با ریفرنس جوب تایتلی او کسی چیه بو نمونه من حال دب جرم که او بریزه بری و بره دواتر نایی کمپانیا که نایی کمپانیا که دنوسین لیره یا جماره موبایلی او کسه دنوسین سره تاولاته که حال دب جرین اینجا جماره موبایلی کسه که بونم نه 707 دواتر جماره کسه که ایمیل ادریسی کسی که ایره به همان شواز داخلی دکین کلیک یک لسر سیف دکین سیف دکین ریفرنسیش من زیاد کردوا اگر به معنی کسی تریش بکین با ریفرنس دیره دوباره کلیک یک لسر آد دکین کسی تریش زیاد دکین با او کسی دمانی بکین با ریفرنس لای خومن دواتر دین سر بشی ممبرشیب و تا ایما اندامی چی سندیکه اگیان سر اخراوی کین لو باره که ایمه کاری تیده کن لیر اگه سیر کن سر تا ناوی سندیکا که دنوسین سندیکای جمیریاران و وردبینانی عراق دواتر لیر ایا چه منگ اک ایمه بوین با اندام لو ریخ راویا او چه سالک سالکش لیر ایا حال دب جیرین دواتر رولی ایمه لو ریخ راویا چه اگه تنها ایمه اندامیک بینده ویا ممبر دنوسین کلیک یک لسر سیف دکین ده بینین بو شوازا اوش من داخل کرد دین سر
ستیپی کۆتایی واتە هەنگاوی کۆتایی ئەویشیان ئەپلۆدکردنی سی ڤی. هەر کەسێک دەتوانێت کە سی ڤیەکی ئۆرجینالی خۆی هەبێ، سی ڤیەکەی خۆش لێرە ئەپلۆدکە. ئەویشیان بە کلیک کردن لەسەر ئەپلۆد سی ڤی ئەس ئەتەچمێنت لێرە کلیکێک دەکەین. دواتر ئەو شوێنە هەڵدەبژێرین کە سی ڤیەکەی ئێمەی تێدا خزن کراوە لەسەر شاشە بۆ نمونە لەسەر دیسکتۆپ. لێرە کە کلیکمان کرد سەیر دەکەین، بەو شێوازە ئێستا سی ڤیەکی خۆشمان واتە دوو دانە سی ڤی. هەر کاتێک پێشکەشی هەر هەلێکی کار بکەین، دوو سی ڤی ئێمە بۆ کۆمپانیاکە دەچێت. سی ڤیەکان ئەوەی کە لێرە لە پۆرتاڵ دروستمان کردووە، سی ڤیەکی تریش ئەوەی کە خۆمان ئەپلۆدمان کردووە. هەر کاتێک بمانێت ئەو سی ڤی کە لێرە خۆمان دروستمان کردووە بە کلیک کردن لەسەر ئەو بەشی سەرەوە کە لە سەرەوە شاشەکەیە ئاماژەی پێدراوە لێرە، دەتوانین سی ڤیەکە داونلۆد بکەین. هەر کاتێک بمانێت دەتوانین پرینتی بکەین ئەو سی ڤی کە لە پۆرتاڵی فراز دروستمان کردووە. بەم شێوازە چۆنیەتی دروستکردنی سی ڤی بوو. هەر کاتێکیش بمانێ هەر بەشێک چاکردنەوەی تێدا بکەین یاخود سەیرێکی بکەین و دووبارە بە کلیککردن لەسەر ئیدیت، هەر کاتێک بمانێ شتێک زیاد بکەین بە کلیککردن لەسەر ئاد. لێرەدا کۆتایی بەشی دووەمی ڤیدیۆی ڕێبەریەکەیە. لە بەشی سێمدا باسی چۆنیەتی گەڕان بە دوای هەلی کار و پێشکەشکردنی هەلی کاری گونجاو دەکەین لە پۆرتاڵی فراز.